بە شێوەیەکی کرداری بنچینەکانی نەشتەرگەری هەناوبینی فێربە. بۆ جاری پێنجەم و لەسەر هەبوونی داواکاری زۆر، خولی بنچینەکانی هەناوبینی لە تاوەری تەندروستی سمارت دەکرێتەوە. نەشتەرگەری بە نازۆر کۆمەڵێک بنچینەی هەیە کە بۆ سەرجەم بوارەکانی نەشتەرگەری هەناوبینی سک، نەشتەرگەری هەناوبینی سنگ، نەشتەرگەری هەناوبینی گورچیلە و میزەڕۆ، نەشتەرگەری هەناوبینی ژنان و مناڵبوون هەمان بنچینەیە و سەرجەم پزیشکانی نەشتەرکار پێویستە پێی ئاشنا بن. لە کۆرسێکی یەک ڕۆژەی چڕوپڕ لە تاوەری تەندروستی سمارت بە شێوەی پراکتیزی فێری ئەم بنچینانە ببە لەلایەن مامۆستای بە ئەزموونەوە. کۆرسەکە کورتکراوەی پوختەی چوار کۆرسە کە لە وڵاتانی بەریتانیا و فەرەنسا و تورکیا و ئیماڕات وتراوەتەوە. لە کۆرسەکەدا ڕاهێنان لەسەر دۆڵ و تیشووی گیانداران دەکرێت. لەبەر ئەوەی ژمارەی تاوەرەکان سنووردارە، بێگومان بەشداریکردن سنووردارە. پزیشکانی بوارەکانی نەشتەرگەری سک، نەشتەرگەری سنگ، نەشتەرگەری گورچیلە و میزەڕۆ، نەشتەرگەری ژنان و مناڵبوون، نەشتەرگەری منداڵان دەتوانن سوود لەم خولە وەربگرن. خولەکە لە تاوەری تەندروستی سمارت ڕۆژی هەینی ڕێکەوتی 10 ی 10 ی 2025 ئەنجام دەدرێت. نرخی بەشداریکردن 90 دۆلارە. ناو تۆمارکردن لە ڕێگەی ئەم لینکەوە دەبێت. سمارت وەرچەرخانە.